ئێرە سەیرانگای سەرچنارە کە یەکێکە لە شوێنە دڵخوازەکانی خەڵکی شاری سلێمانی و لە سەرتاسەری عێراقیشەوە کاتێ سەردانی شاری سلێمانی دەکرێت سەردانی ئەم سەیرانگایە دەکرێت. ئەم شوێنەی من لێی وەستاوم لەسەر ئەم بەردانە ساڵی پار ئەم کاتە هاژەی ئاو بەسەر ئەم بەردانەیە ئەهاتە خوارەوە بە شێوەیەک کە نەتەتوانی ئە لێرەیا بوەستی بەڵام وەک ئێستا دەبینرێت ئاستی ئاوەکەی بەهۆی کەم بارانیەوە بە شێوەیەک دابەزیوە کە ئەسڵەن دوو بست خوار ئەو لێوارەشە. ئەمەی کە دەبینرێت بەهۆی وشکەساڵییەوەیە. ئەگەر هاوکار وێنەکان بگوێزێتەوە، لە ئێستادا پرۆژەی ئاوی سەرچنار کەمی کردووە. من قسەم لەگەڵ ئامانج جەلال، وتەبێژی بەڕێوەبەرایەتی ئاوی سلێمانییە کرد ئەمڕۆ، باسی لەوە کرد کە تا ئێستا مەترسی کەمئاوی دروست نەبووە لە سەر شاری سلێمانی و ئەگەر دروستیش ببێت ئەمان ڕێکاری خۆیان هەیە دەیگرنە بەر، لە ئێستادا دابەشکردنی ئاو لە شاری سلێمانی دوو ڕۆژ ئاو نییە و سەری سێیەم ڕۆژ ئاو دەدرێ بە هاوڵاتیان، بەڵام ئەگەر بێت و لە مانگی شەش و حەوت و هەشتدا کە کاتی گەرماکەیە هاوڵاتیان زۆرتر ئاو بەکاردەهێنن ئەو کاتە ئەگەر بێت و کەم ئاوی دروست ببێت بەرنامەی پێدانی ئاو دەگۆڕن لە دوو ڕۆژ کە ئاو نییە و سەری سێم ڕۆژ ئاو دێتەوە دەیگۆڕن بۆی کە سێ ڕۆژ ئاو نەبێت و سەری چوارەم ڕۆژ ئاو دەدرێ بە هاوڵاتیان ئەمە بە شێوەیەکە کە ئەمساڵ بەهۆی کەمبارانیەوە زۆرێک لە شوێنەکان لە چەم و ڕووبارەکان ڕێژەی ئاویان کەمی کردووە ئەمە سەرچنارە کە ئەمەی باری سەرەوە پڕۆژەی ئاوی سەرچنارە کە لێوە ئاو بۆ 30% بۆ 35 ی شاری سلێمانی دابین دەکرێت و ئەوەی تریشی کە دەمێنێتەوە لە هێڵی یەک و دووی دوکانەوە ئەو بەشەی دیکە دابین دەکرێت بۆ پێدانی ئاو بە دانیشتوانی شاری سلێمانی کە دانیشتوانی شاری سلێمانی نزیکەی 190 هەزار هاوبەشی هەیە بەڕێوەبەرایەتی ئاو کە ئاویان پێدەدرێت و بە ڕێگەی بەرنامەیەکیان بۆ دانراوە بۆ دابەشکردنی ئاوەکە بەڵام ئەمساڵ ئاوەکە کەمی کردووە بەهۆی کەمبارانیەوە ئەمە مەترسی لەسەر ئەم پرۆژەیەش دروست کردووە کە وەک دەبینرێ لە ئێستادا ئەمە سەیرانگاکەیە ئەگەر هاوکارە مێرەکان بگوێزێتەوە کە بە شێوەیەک کەمی کردووە وردە وردە کەمتریش دەبێتەوە بۆیە هاوڵاتیان بە دڵتەنگیەوە سەیری ئەم دیمەنانە دەکەن لەبەرەوەی ئێستا سەرەتای مانگی پێنجە ئەگەر بەم شێوەی لە سەرەتای مانگی پێنجە کەم بوو بێتەوە ئەوە بۆ مانگی شەش و حەوتیش زۆر کەمتر دەبێتەوە بە شێوەیەکە سیمایەکی ناشرین بە سەیرانگاکە دەبەخشێت بۆیە من لەگەڵ وتەبێژی بەڕێوەبەرایەتی ئاو کاتێک کە قسەم کرد باسی لەوە کرد لە ئێستادا هاوڵاتیان کەمتر پێویستیان بە ئاوە بۆیە زۆر گرفتیان بۆ دروست نەبووە هیچ شتێ ڕووی نەداوە بەڵام ئەگەر بێت و گەرمایەکی زۆرتر بێت ئەوان ناچارە بن ئەگەر هاوڵاتیانیش دەست بە ئاوەوە نەگرێت ناچارە بن سێ ڕۆژ ئاو نەبێت و سەری چوارەم ڕۆژ ئاو بدەن بە هاوڵاتیان.